لێ بێم، کاتتان باشە و کاتەی تەواوی بینەران باش. دیارە وەک لە بڕیاری ژمارە 5 لە 2 هەفتەی ڕابردوو یا 2 هەفتە پێش ئێستا کە لە لیژنەی باڵای تەندروستی و سەلامەتی عێراق دەرچووە، بڕیار درابوو کە ڕۆژانی هەینی و شەممە و یەکشەممە قەدەغەی هاتووە لە تەواوی پارێزگاکانی عێراق جێبەجێ بکرێت. ئەم هەفتەیەش هاوشێوەی هەفتەی ڕابردوو بڕیارەکە چووەتە بواری جێبەجێکردنەوە لە کاتژمێر 5ی ئێوارەی دوێنێ، واتە ڕۆژی پێنجشەممەوە قەدەغەی هاتوچۆکە چووەتە بواری جێبەجێکردنەوە و بڕیارە تا کاتژمێر 5ی بەرەبەیانی ڕۆژی دووشەممە قەدەغەی هاتوچۆ بەردەوامی هەبێت. لە ئێستادا قەدەغەی هاتوچۆ لە شاری کەرکوک بەگشتی چووەتە بواری جێبەجێکردنەوە و ڕێگە بە هاتوچۆی هاوڵاتیان نادرێت. وەک لە ڕابردووشدا ئاماژەمان پێکردووە تەنها سێ چین کە ڕاگەیاندکاران و تەندروستکاران و هەروەها هێزە ئەمنییەکان ڕێگەیان پێدەدرێت هاتوچۆ بکەن. لە بەرامبەردا ئەگەر هاوڵاتیانیش سەرپێچی بڕیاری قەدەغەی هاتوچۆ بکەن لەو کاتەدا بەپێی بڕیارەکانی لیژنەی باڵای تەندروستی و سەلامەتی نیشتیمانی عێراق بڕیارە سزای یاسایی بدرێن، واتە سزاکەشیان کە بۆ هەر ئۆتۆمبیلێک وەرگرتنی ساڵنامەکە و پێدانی پسوڵەیەک بە بڕی 100,000 دینار، هاوکات سزای نەبەستنی دەمامکیش 25,000 دینارە. لە ئێستادا لە ناو گەڕەکەکانی شاری کەرکوک ناوە ناوە بازگەی هێزە ئەمنییەکان دەبیندرێت. ئەوەی لە ئێستادا ئێمە دەیبینین کەمتر هاوڵاتیان پابەندن بە قەدەغەی هاتوچۆی کەرکوکەوە و بەشێکی بۆوە دەگەڕێتەوە کە هێزە ئەمنییەکان بازگەکانیان زۆر زۆر بازگەیان دانەناوە و بازگەکان بە شێوەیەکی چڕ نین لە نێوان کۆڵانەکاندا یان لە نێوان شەقامەکانی کەرکوکدا و لە نێوان گەڕەکاندا و هاوکات لە لایەنێکی تریش ئەوەیە کە هاوڵاتیان ڕێگەی کۆڵانەکان و لا کۆڵان دەگرنە بەر بۆ ئەوەی هاتوچۆی ئاسایی خۆیان بکەن و لە بازگەی هێزە ئەمنیەکان نەدەن، چونکە شوێنی بازگەی هێزە ئەمنیەکان دیاریکراوە لە چەند شوێنێک یان چەند گەڕەکێکی شاری کەرکوکدا هەن، بۆیە هاوڵاتیان هەوڵ دەدەن ڕێگەی جیاواز بدۆزنەوە بۆ ئەوەی لەو بازگانە نەچنە نێو بازگەکانەوە کە ڕێگری قەدەغەی هاتوچۆ دەکەن، بۆیە دەبینرێت ئێستا کەمتر هاوڵاتیان پابەند بوون و جموجوڵی ئاسایی لە هەندێک گەڕەکی شاری کەرکوک دەبینرێت و ڕێکارەکان بەو شێوەیە توند نین کە تەواوی هاوڵاتیان پابەند بن بە ڕێکارەکانەوە و قەدەغەی هاتوچۆ جێبەجێ بکەن. ئەمە ئێستا باسی قەدەغەی هاتوچۆ بوو لە شاری کەرکوک، من دێمە لای تۆ ئەگەر پرسیارت هەبوو.